وەک بینیمان لە گرتە ڤیدیۆ یەک دووبارە گۆرانی وت هەندێک خەڵ دەیان گوت چۆن وا بە حیجابەوە گۆرانی دەڵێ ئایا بڕیاروە دووبارە گۆرانی بڵێ تۆ ئەوی زۆر دڵخۆشم کە ئەو پرسیارەت کرد چونکە ئەو پرسیارە ڕێک ببووە نازانمتی لەسەر دڵی خەڵکی دەیان گوت على ئاساس کە من لە لێدوانێکدا گوتیتم وازم لە گۆرانی گوتنی نەیە ئەمن نەمگوتی وازم لە گۆرانی نەیە تەنها گوتیتم وازم لە هونەری ملی هینەیە ئەگەر بکرێت و لۆتانە زیاد نەبی بچن تەماشای لێدوانەکەم بکەنەوە کە گوتیتم وازم لە هونەری ملی هینەیە و لەوێن دەریش کە ئەو خەڵکە داوایان کرد یعنی هەستم زۆر زۆر بە نۆرماڵی گۆرانی خۆم پێشکەش کرد و دانیشتم و ئەوەس جیاواز ئەگەر ڕۆژێک لە ڕۆژان گوتم وازم لە گۆرانی هینە و شتەکی دیکەیە وازم لە هینە و تاو بەڵام ئەم تەنها و تەنها وازم لە هونەری ملی هینەیە واتاگە بەرهەمێکی تایبەت بی خۆت حەزت پێ بێ دوباره دیگه تو اندیله تو گورانی؟ من از سانه که حالی حاضر سانه که لزگم که بر همه چی تایبت بخون بلاو بکما يعني زل سر هر موضوع چی بابت سپرایز بلاو من از سانه که داخری کم لوی که ویدیو چی زوان انزام بدمو بلاو بکما